فينا رزدار او دمو حموده می باش هیوا دارم باش و سا و سلامت کی خوش بن امجی کی خوشن کجا کدن ده برنامه کی دن ده تایبتی ده خدمت توی رزدار دانه برنامه ما یا ایرو بینا برنامه دنین گله کی تایبتی برنامه که سر سال روزا ترورا ریبرین او دار کورس شهید دکتر عبدالرحمن قاسملو حوالم بی لبری کو ام برنامه قداس بکن مخابن و هودم کو مخا آماده ذکر بو پیشکش کرنا اوی برنامه توی میوان رزدار مجارا ایرو دیسان خبر کی گلک نخواش لکردستان و گشت دست ما کو مخابن دیسا پیشمرگک خبرکار کی ریا رزگاری کردستان ایرو لباشوری کردستان به دست تروریست کمر اسلامی ایرانی شهید بید پیشمرگی و جاره شهید سیامند شابویه کو لباشوری کردستان جالی کمارا تروریستین کمر اسلامی ایرانی و گوری آگاداریا هاتیا شهید کردن بلی چند روز اجده پیشمرگی دن شهید ببون دو سال دیاره دستگاه تروریستی کمر اسلامی ایرانی لخنا کدن و بشیوه کدن دیسان دست کاریخا کریان هیوادارم علی پیوندیدار زودتر حول بدن بونا ساندنا نوان تروریستانه او کارو شیگه کو پیدویه پیوی سلوی باریده بکن و امجی تاوی همو خباتکارین دن سرخاشی و سرشاغی دبیجنه مالبات اوی شهیدیان رزدار حوسنگر رزدار و سرساغی بو مالبات آوان و همو خوخاتی و حوسنگری بی پینر رزدار 13 ژوئیه آنکو به کردی 22 پوشبر روز کی جوان روز نخاش و تاریخ کوم جواکا کردی او لدیرو کو میجویا کرد و کردستانی ده جبر کو به 13 ژوئیه یا 22 پوشبر سال 1989 ده رهبر کی ناوداری حزب کرد شهید دکتر عبدالرحمن قاسملو سکرتری گشتی ویدمی حزب دموکرات کردستان ایرانی و کاک عبدالله قادری ازدر اندام کمیته نواندیا ویدمی حزب دموکرات کردستان ایرانی و نونری حزب لدر و یولات تبی ازل رسول خلکی باشوری کردستانی جالین نونرین کمار اسلامی ایرانی کو به بانا گوت بجو دانستاندن لسر پرسا کرد و آشتی برنشت بون لی بکار تروریستی خواه او نونرین کرد شهید کرد او لبی روژی و روژا ویت تاو ترورا بیا حتانی ایرو همو ساله لدروی کردستانی و ناو کردستانی به تایبتی به چالاکین جور به جور او روژا تی ببیرانی اوان شهیدات این بیراخا و به تایبت لسر بیر و هزر و بونی دیتنی تایبت مندی شهید ناوداری کرد شهید دکتر عبدالرحمن قاسملو باستکن گلک گوتن هاتنه کرن گلک نویس هاتنه نویسین گلک فیلم و دکومنتار هاتنه چه کرن و لوان 43 سالانه ده ببور 34 سالان ده لی اوکو مجارا ایسال هنگ زدته تایبت من تر دکه لبر اوی کو لروجحالات کردستانی و لایرانی ایسال شورش با اوای کی دن دست پیکر اگر شورش کی دن کو به کشتنا کچکی کرد جینا امینی لباجار ساقز کردستان دست پیکر پشقلی اوی آگری گهشتا حموجی ایرانی و بگره گهشتا گشت جهانی جی بو اما حذكر باريكاريا عندك ميوان وحوالا مجارا ما بجاري لسر وين ديبا البروكو لشورشا جيان آزادي دا بيرو بوچون وهزر وديتن ونيرين شهيد دكتور عبد الرحمن قاسملو قد غريب لنا ما حذكر لبشتي أبي حيامي بشتي 14 سالان دا لباردوخا استا روشن هايا كردستان وإيراني دا قوتو بيجو دان ساندن كبا سانگاندن كبا لسر بیرمندیا اوی شهیدی مازن و فکر و بوچون و بیر و هزین وی شهیدی و باردوخ و روشان ها بوچان ها دکرن و میوان مچان حال دسنگین
أمي قلت بيجي بكن باريكاريا چند میوان رزدار كاك إقبال سفري بورا برپرسي اندامي جواتا گشتيا نتويا رجالاتا كردستاني وكا رزدار توبا الياسي چالكواني سياسي واري جنان و چالكين جواكي وسياسي رزدار كاك اكو الياسي چالكواني سياسي شاعر ونويسكار رزدار كاك مجيد حقي چالكواني كي سياسي ودواكي ويكي كلا امادكارو بريوبري في برنامج ببي اوكو ام دم داس خاطر خينن ارزي بسيار كي كشتي لهر چار ميوانو هر چار امادكاري في برنامج او هولانا بكم بسيار گشتيا بسيارة يكي بنا بكرتي من باسكر لسر او روشا نها روشا تايبتي لباشوري كردستاني ببورن لروجهالات كردستاني والإيراني شورشا جن آزادي بيرو بوچونو ديتنو هزرين شهيد دكتور عبد الرحمن قاسملو لقال وير روشي لقال اوي باردو خانها اونچان هل دسنگينن امي تبي كاك اقبال دست بكن رزدار كاك اقبال بخير بكرم كان زۆر سپاس کاک مێران ڕێز و حرمەت بۆ خۆت و بۆ هەرسێک میوانە بە ڕێزەکەت کاک دکتۆر مەجید تاتی توبا ئەلیاسی و هەروەها کاک ئاکۆ ئەلیاسی پێشەوەی من بمهەوێت لەسەر نەمر دکتۆر قاسملو قسە بکەم پێم باشە ئاماژە بە بابەتێک بکەم کە کەمتر ئێمە وەکو کورد لامان لێ کردوێتەوە بە باوەڕی من ئەوەی کە کۆماری ئیسلامی ڕژیمێکی تۆریستە هەتا ئێستا سابتی کردووە وایە و بۆم وایە بۆ خۆی پەشیمانیە لەوە کە ڕژیمێکی تۆریستە بەو بە سەراحەت ڕایگەیاندەوە ترور دەکا لە دەرەوە خەڵک ئەڕفێنێ بەدەیان جۆر لە ناوبردنی فیزیکی لە وڵاتە و لە دەرەوەی وڵات لە چالاکانی سیاسی و چالاکانی بواری کۆمەڵایەتی لە چالاکانی بواری ژینگە بەڵام بە هەموو ئەوانەی چەوە دکتۆر قاسملو کە وەک کەسێکی هەڵکەوتوو لە بەشی ڕۆژهەڵاتی کوردستان جمهوری ئیسلامی لە ئێمەی باشتر ناسی بوو ئەنی ئەگەر جمهوری ئیسلامی لە ئێمەی باشتر نەناسی بە حکم لەوەدا نییە ئەو ترورەی بەو جۆرە بەو ئاسانیە نەدەکرد چون لە ئێمە باشتر ناسی بووی چونکە دەیزانی بوونی دکتۆر قاسملو کەسایەتیەکی ئاوا نفوزی وا هەم لە ناو بزوتنەوەی کوردی لە هەموو بەشەکانی کوردستان و هەم لە ناو بەشەکانی دیکەی ئەوەی پێڵێن ئێران یا مەملەکەت مەحروسە بە بەلوچ و بە عەرەب و بە تورکمەن و بە پێکهاتەکانی دیکەوە دەیتوانی نەقشێکی یەکجار زۆر گرنگ بگێڕێت هەروەها بۆ کۆکردنەوەی هەموو ئۆپۆزیسیۆنێک کە باوەڕیان بە فرەنەتەوەی بوونی ئەو مەملەکەتە مەحروسە هەیە بۆیە دەستی برد بۆ ئەو جنایەتە بۆ ئەو ترورە کە دەیزانی دکتۆر قاسملو دەیتوانی نەخشێکی یەکجار زۆر گرنگ بگێڕێ بۆیە لە ئێمەی باشتر ناسی لە ئێمەی کورد ئێمە بۆ خۆمان گلەیمان لەسەرە بەو جوورەی کە ئەوان دەیان ناسی بەڕاستی ئێمە نەمان ناسی بۆیە من پێم وایە کەسایەتیەکی وەکو دکتۆر قاسملو چێ ئێستا تاریفی بکە پێیا هەڵبڵێ چه ڕخنە بگرە لە کۆمەڵێک لە ئەو بابەتانە یەکی لەوانەی ئەو دڵپاکی یەکی لەوانەی کە ئاوە بە سادەیی بەرخوردی کرد بە جمهوری ئیسلامی هیچ لە کەسایەتی ئەو کەم ناکاتەوە من پێم وایە ئەگەر ئێمە بشکەلەوەی کە ئێمە دەزانین لەو چه کەسایەتیەک بوو ئەگەر ئاماژە بە خاڵە لاوازەکانیش بکەین لە پەیوەندی لەگەڵ ئەو هەڵسوکەوتەی لەگەڵ جمهوری ئیسلامی کردوویەتی پێم وایە هیچ ئشکالێکی نییە و هیچ لە کەسایەتی دکتۆر قاسملو کەم ناکاتەوە حتمەن لە پرسیارەکانی داهاتوودا دەچینە سەر ئەو بابەتە گەلێک سپاس رێزدار کاک ئیقبال رێزدار توبا ئەلیاسی لە یەکێک لەوان تایبەتمەندی شەهید دکتۆر عەبدوڕەحمان قاسملو دەمە باس دەکرد کەسێک کۆ زێدە گەلێکی حەوڵدا بۆ وەکەوی ژیانە وەکەوی ژیانە ژنومێر
و پێکوەبوون بگشتی و باەکی تایبەتی بە ڕۆڵە ژن لە ناو جواکێدا ئەو شورشە ژن ژیان ئازادی بخوا هەلگەری هەموو ئەوان تایبەتمەندیایە تا بەرسیەوە gelek پرسیارە هەڵ دەدە لێ بیر و بۆ چۆنە شەهید دکتۆر قاسملو دوی واریدا ڕەوشە شورشە ژن ژیان ئازادی ئالیێ ژنێکی کوردە دەچەوە تەماشا دەکەی سەرەتا سڵاو و ڕێزم هەیە بۆ بینەرانی ئەو بەرنمەیەوە سڵاوە نێرم بۆ ڕۆحی پاکی شەی دکتۆر قاسملو و هەموو شەیدانی ڕێگای ڕزگاری کورد و کوردستان و بەتایبەتی شەیدانی شۆڕشی ژیناوە ئاخرین شەیدێکە ئەو ڕۆبەدەستی تروریستانی کوماری ئیسلامی ئێران لە باشووری کوردستان شەید بووە لە پەیوەندی لەگەڵ پرسیارەکەتاندا کاک میهران بە بڕوای من هەمومان باشە زانین کە دکتۆر قاسملو بڕوایەکی یەکجار زۆری بە عەداڵەتی کۆمەڵایەتی هەبووە و هەمیشە وتوێتی ئێمە سێ شێوە لە خەباتمان لە پێشە یەکەمیان خەباتی نەتەوایەتی دووەم خەباتی چینەتی و سێم دەستەبەرکردنی ئازادی و من بەش بە حاڵی خۆم لەو دەستەبەرکردنی ئازادیە هەموو ئازادیەکانی مرۆڤ ئازادیەکانی ژنانیش لەوێدا زۆر بەڕوونی ئەبینمەوە و پێم وایە کە دکتۆر قاسملو لە هەڵسوکەوتەکانیدا و لە وتەکانیدا و هەمیشە لە نێو حزبی دموکراتدا ئەوەی سەرماندووە کە هیچ کۆمەڵگایەک بێ ئازادی ژنان ناتوانێت ببێت بە کۆمەڵگایەکی پێشکەوت و ئازاد هەر بۆیە هەمیشە لە هەڵسوکەوتەکانی خۆیدا جەختی لەسەر ئەو بابەتە بەوردی کردوێتەوە و ژنانی هانداوەکە وتوویەتی بۆ ئەوەی بتوانن ئازادیەکانی خۆتان دەستەبەر بکەن ئێوە پێویستە لە پیاوان زۆر زیاتر بدەن و زۆر جاریش ئاماژەی بەوە کردو وتوێتی ئەگەر هەتا ئێمە ڕۆژێک خەباتی نەتەوایەتیشمان بە ئامانج بگا ژنان خەباتێکی دیکەیان لە پێشە ئەویش ئەوەیە کە خەباتی ڕەگەزی بکەن و بتوان مافەکانی خۆیان لە کۆمەلگای کوردستاندا دەستبەر بکەن جار بۆیە ئەمانگەێنێ بەو قەنەعەتەی کە بەڵێ لە شۆڕشی ژن ژیان ئازادیدا ئێمە بە تەواوی واتە ئەمان بینی کە ئەم شۆڕشە چینی ژنان ڕێبەرایەتیانە کردوە ڕۆڵی کاریگەریان لەم شۆڕشەدا ئەگێڕا و ئەم خەباتە و ئەم شۆڕشە بۆ لە بردننی هەموو ستەمەکان سەری هەڵدا وەستەمی ڕەگەزیش یەکێک لەو ستەمانە بوو کە شۆڕشی ژنجیان ئازادی زۆر هەوڵی بۆ ئەداوە کاری لەسرە کرد و ژنانی بە تەواوی هێنا بووە مەیدانەکە و ژنانی هێنا بووە سەر و باوڕێکە بەبوونی کۆماری ئیسلامی ئێران ئەوان ناتوانن ژیانێکی دادپەروەرانیان هەبێ لە ژێر سایەی یاسای کۆماری ئیسلامی ئێراندا کە یاسایەکی بە تەواوی دژە مرۆڤ و دژە ژنە جار بۆیە ئەتوانین بێژین ڕوانگەکان و جیهانبینیەکانی دکتۆر قاسملو لەباری عەداڵەتی کۆمەڵایەتی و بە تەواوی ئێمە لە شۆڕشی ژن ژیان ئازادی ئەمان بینی و هیوادارین هەرواش ئەو شۆڕشە دیسان دەرفەتی ئەوەی بۆ هەڵبکەوێتە سەر هەڵبداتەوە ئێمە بتوانین مەرگ و نەمانی کۆماری ئیسلامی ئێران بە چاوی خۆمان ببین. gelek spas demxweş بۆ ئاگاداریە بینەری ڕێزدار تەماشەوان و کەسێک و هاتنی لە ژۆرێ جۆربەجۆر لە سوسیال میدیا جۆربەجۆر لە تەماشا دەکەن ببورن ئەم تێکسێوا دەبینن مخابن بەرکەم پێرە نەگیژن باسی هەموو تێکسێوا بکەن بە تایبەت سلااو و ڕێزێک وەشاندنە دەستخاشی وەشاندنە دەستێواژی خۆشپاس سپاس بەشداریە وەرەژیک و ئەوم بمەرەنە بۆ ئاگاداریە بەڕێزان ئەو بەرنامە هەوکات کو زندیە لە ژیالیە تۆرە میدیایە ژینە میدیاوە تێ پێشکەشکردن بە هەوکاریە کانالا ما 24 ئینت لە gelek aliyên gelek kanalên medyayê de rasta xwe bi awayekî zindî tê pêşkêşkirin vê kar. Belê Rêzdar Kaka Akû Elyasî her ew pirsyara destpêkê me bas kir rewşa niha o çi hikmetek heye çi sedemek heye ku bîr û hizr û rêbaza Şehîd Dr. Abdurrahman Qasimlû
لشورش ژن ژیان ئازادی دەژی هەر زندی و جی خەڵەوە. من سەرەتا منیش بەندۆری خۆم سڵاو و ڕێزی خۆم پێشکەشی میوانە بەڕێزەکان کارە هەباڵ سەفەری توبا خانم دکتۆر مەجید عەقی و جەنابیشت وەکو بەڕێوەبەری بەرنامەکە و هەروەها سەرجەم ئەو خۆشەویستانەی کە چاو لە ئێمە دەکەن سڵاویان لێ دەکەم. سەرخۆشیش لە هاوڕێباز و هاوڕێگاکانی ئەو شەهیدە تازە کە کاک مەجید بازی سیامەند شابووی دەکەم. سڵاو لە ساڵڕۆژی شەهیدبوونی دوکتۆر قاسملوو و سڵاو دەنێنی بۆ گیانی پاکی. من پێم وایە هێندێ تایبەتمەندی هزری و فکری لە دوکتۆر قاسملوودا بەجێ ماوە کە ئێستاش هەر تازەیە. چاودێکە کەمن ئەو ڕێبەرانەی کە پاش مەرگیان بۆ ماوەیەکی زۆر لە زیهن و فکری کۆمەلگادا بمێنێنەوە، لە ڕاستی داوانە قامژمێرن. دوکتۆر قاسملوو دەبێ لەو بارەوە لە بازنەی حیزبایەتی بەنەزەری من باوێنە دەرێ زیاتر بوعدێکی نەتەوەیی پێ بدەین، چونکە بە حکمی هێندێک تایبەتمەندی کە تعریفی ئەو دەخەنە بازنەی کاریزماتیک دەمانگرێتە و قەناعەتە یەکەم کەسێکی ڕووناکبیر خوێنەوار بە چەندین زمانی زیندوی دنیا ینی شارەزا بووە خوێندووەتیوە، پەیوەندێکی زۆر بەرفراوانی لەگەڵ کۆڕ و کۆمەلگای ڕۆشنبیری و ئەدەبی و سیاسی و جڤاک و بزوتنەوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و دەرەوە هەبووە. ئیدۆلۆژیە جۆرەجۆرەکانی خوێندووەتەوە وەکو ڕێبازی مارکسیستی، کاپیتالیزمی، سەرمایەداری، مەسەلەی ناسیۆنالیزم. لە ڕاستیدا هەمانەی هەموو متوربە کردووە دوکتۆر قاسملوو. لەوەش گرنگتر لەبارەی سایکۆلۆژیەوە کۆمەلگای ئێران بەگشتی و کوردستان بە تایبەتی و گەلانی ئێرانیش تایبەتیتر باش ئەیناسی و لەوەش ڕواوەتر بچین لەباری کۆمەڵناسیەوە لە ڕاستیدا ئەو کۆمەلگای ئێرانی باش ناسیەوە. بۆیە زۆر ئاساییە شارەزا بووە بە داوخواز و بەویستەکانی نەک تەنها گەلێک لە ڕۆژهەڵاتی کوردستان بەڵکو هەموو گەلانی ئێران و هەموو بەشەکانی کوردستان و هەتا لە ڕاستیدا ڕۆژهەڵاتی داوەڕاتیش. بۆیە زۆر ئاساییە ئەو ئامانجانەی کە ڕەنگە یەکێک لە ئامانجە هەرە سەرەکی و دیارەکانی دوکتۆر قاسملوو مەسەلەی دموکراسی و سیکولاریزمە، ئەوە لە ڕاستیدا ئاوات و خەونی کۆمەلگای مۆدێرنی ئەوڕۆیە ئەوە کردوێتی ڕێباز. بۆیە پاش 34 ساڵ لە مەرگی قاسملوو 33 ساڵ دوای مەرگی ئەو شۆڕشێک بە نێوی شۆڕشی ژینا دەست پێ دەکات. بەشێک لەو ئامانجانەی کە ئێستاش مەترەحە هەم لە ڕۆژهەڵاتی کوردستان و هەم لە خودی نێو ئێران بەگشتی لە ڕاستیدا هەر هەمان ئامانج و هزر و داخوازی دوکتۆر قاسملوون. بۆیە زۆر کە من ئەو ڕێبەرانەی دوو نەسڵ دوای خۆیان هێشتایی بڵێ مەسەلەن قاسم و ڕێبازت درێژەی هەیە لە ڕاستی تا ئەمە. بۆیە ئێمە من ناموێت ئەفسانە سازی ناکەم، ئەمە حەقیقەتە، چونکە دوکتۆر قاسملوو شارەزا بووە بە مەسەلەی ڕیال پۆلیتیک، سیاسەتی واقعگەرایانە، ناسیۆنالیسمێک نەبووە کە تەنها خۆی قبول بێ. ئەوەی کە باسییان کردیانی هێندێک لە وتار و وێژمانی دادپەروەری دوکتۆر قاسملوودا مەسەلەی هەڵاواردنی ڕەگەزی ژن لەگەڵ پیاودا جێگەی نەبووە. بۆیە هەتا وەکو ڕێبەری حیزبی وەکو سکرتێری حیزبی دموکراتیش لە ڕاستیدا ئەو بۆ چوونە پێشکەوت و خوازانەی خۆی هێناوە لە بەرنامە و سازنامەی ئەو حیزبە دایناوە، نەهادینەی کردووە. ئەوە لە پێشدا پێی دەڵێن ینی گۆشکردنی کۆمەلگا بە شێوەیەکی ئیڤۆلوسیۆن، ئەوەی کە تێ دەڵێن تەکاملی تەدریجی یا گەشەی پێ بەپێ وە کۆمەلگای بێرانە. بۆیە زۆر ئاساییە دوکتۆر قاسملوو باوەڕێکی زۆر قوڵی بە مافی وەکو یەکی ژن و پیاو لە نێو کۆمەلگادا هەبووە و زۆر ئاساییە ئەو بۆچوونێکی ئەوڕۆیە سەردەمیە ڕەنگە 40 چەند ساڵەوە پێش قاسملوو باوەڕی بەو ئەسڵانە بوو. بۆیە ئێستاش بەشێکی زۆر لە ویستەکانی دوکتۆر قاسملوو ویستی کۆمەلگا و نەسڵی ئێستان، ینی دوو نەسڵ پاش مەرگی خۆی پێیان وایە ڕێبازی قاسملوو ڕێبازێکی دروستە. بۆیە ینی بەپێی ئەو پێوەرانە ئێستا دوکتۆر قاسملوو هێشتا ڕێبەرێکی زیندوو و هەر کاریزماتیکە و زۆر لە پرەنسیپەکانی ئێستا لە
فەرهەنگی شۆڕژگێڕانەی خەڵکی کوردستاندا نەهادی نەبوو. بله gelek spas kak aku Elyasi. Prezin taze hatini nav ve bername me bi rêya torê medyayî de destê we xweş be gelek xêr bên ser çawa spas bû ew tekstê ku hûn jî dinivîsin mala we ew ku bi wî awayî hûn jî bi me re beşdarin hewparê vê bernamê ne. Rêzdar kakê Dr. Mecîd Heqî her ew pisyara yekim rewşa niha piştî şûrişa jin jiyan azadî û dîtin û nêrîn û bîr û heza Dr. Qasimlî. Kerem ka. جلك سپاس جوارا از سپاسیا وتیم و سپاسیا بشتارین و میوانی وتیم سرساخی دبیجمه بو مالبات و همو خطین کردستانی به هجرا شهید می داویه که ایرو دست تروریستی کمار اسلامی ها ایرانی شهید کرد و او شهیدن که هفتیا در باز بود اینیا در باز بودی مخابن دو کس کردن بر تیر ترور کمار اسلامی ها ایرانی راستی دام هم داشتین از باورم دبر کردیا برنامه از بیت کردیم هم داشتین به مسئله به آوایی برچاو بکن او نرخو بها او ارزشین کو قاسم لون و نریدی که خباج بوده کرد او ارزش و نرخو بها نه کو به تمنن به آوایی کو مثلا دموکراسی مثلا مافی دیاری کردن شورانوسی مثلا وکویا جواکی مثلا پیشوچونا آبوری و دادپروری و آبوری و جواکی او مثلا کو وک بنجه دکتر عبدالرحمن قاسملو لتیزا کرد و کردستان خدا پشت اینجی لنویسین خدا وک بنجه خبات بود کردیه و پیشروجک بینیه پیشروجک بتیدا کردستان آن بیجند چارچوبا ایرانی دا ایران که بیتن که دیگه دموکراتیک بیتن و باوری به فرارنگی فرچاندی فرزمانی فرنتوی ایرانی هبو همانتش پشتی 34 سال شهید کتناوی در راستی دا دست پیکا شورش جن جیان آزادی دا پشتی شهید کتنا جینا امینی دا او نرخو بهاین کو در کردستان دا نهادی نبود کتنا نو خلقی دا هدی او نرخو بها لناو حمو خلقی ایرانی دا بلا بنا یعنی مثلا دموکراسی مثلا فرارهندی فرچاندی مثلا دیاری کردن ما فی چارنوس او نه او چتبون کو لوی نفشی داید چتبش دما هم بحثا پیشکوتن ایتن خاص ما پیشکوتن زانستی و پیشوچونا بردوام هر وکی رزدار که اكو الیاسی بحثا جشترنا گاو بگاو کرد امدویت ببینید که دکتر قاسملو باوری جلق مازن به مسئله پیشکوتن هبو مسئله پروردی هبو مسئله وی که هبو که به شیوهی که زانس محور ام پرستری خود چاره سر کن و بعد پیش برد همان شیوه امن کردستان رو ببینید ایرو صدی 75 ل رونشتوان کردستانی خطی کردستانی امریان بن 35 سالیه صدی 67 لوان خوندن نویسین هیا قاسی صدی 40 لوانا یعنی ده آستا خوندواریان لسر و دیپلومی و نوبرا دیتلانس حتی دکترایه بوی جوایت زانستی بوی جوایت خودی زانست دیاریان بدو آمانجین که قاسملو وکو نرخو بها بخودیتن جلک آسانه و وک هاو پیدا کردن و خومینات کردن وی ریدا آسان پیدا بید بر وی که دیار وی که قاسملو ایدئولوژی نبو دیار وی که قاسملو چه ایدئولوژی تایبت بگ نینا لی دبر که اوی باوری بجشتنا بردوام هبو باوری بیه که هبو که نرخین جشتی نرخین نتوی او نرخین کدویا ببنا سببی که تاکتاکی اندام جواتی هاو بگیرن ایرو هم شورش جنجیان آزادی دا وی که تبینن خاص مای امنو رفین هیزن سیاسی کردستانی روشالات کردستانی دا وی که تبینن که حرمت هایی که دیرن رزیل فرارنگی هایی دیرن حودن آریکاری هایی که بتن و از باورم اوت شده که پیش روشی دا بر همی باشتر بینید. بله gelek spas رزدار کاک مجید حقی رزدار کاک اقبال سفری به مجار gelekن دم مرو باسی تایبت مدی شهید دکتر عبدالرحمن قاسملو دکا مرو دکاره هر آلیکی و باس بکه و هر چقی شاخ کی دل دکوا زیادتر دکوا هولی ده لی بنا ما دست بک دواس کر گوری او روشا کنها هی ل ایران و رجالات کردستانی بکره لجهانی جی بتایبت او کو زیادتی گریدای ما پرسا کرده پرسا سیاست وکی بیر بوچون و بیر حزر و نیرین شهید دکتر عبدالرحمن قاسملو بنا
اخلاق کی تایبەتی سیاست بینا فنێکی فین سیاست بینا زانستێکی سیاست بە تایبەت دەما پرسا نەتەوەی کورد دەهات دێ پێش ئەو پرسا نەتەوەی کورد بۆ ئەوەکو باژێوەندیە نەتەوە کورد بگشتی بە کورد لە کوردستانە مازن بە هەموو شیوەی لە دیپلۆماسیە دەرەوە دەشەی دکتۆر عەبدوڕەحمان قاسملوو باس دەکرد سیاست نەتەوە کورد ڕەوشەنەها دیتنی دکتۆر قاسملوو کەرەم کە بە باوەڕی من دکتۆر قاسملوو بەر لە مێژووی لەدایک بوونی خۆی لەدایک بوو تێگەیشتنی ئەو لەسەر بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی نەک فقط لە کوردستان بەشی ڕۆژهەڵات یا لە مەملەکەتە مەحروسە بیان نەخێنە وڵاتەکانی دیکەی کە ئەو تێدا دژیا بوو وای دەخواست کە ملەتەکەی ملەتێکی کراوە بێت ملەتێکی ئازاد بێت و بتوانێت بۆ خۆی چارەسەری کیشەکانی خۆی بکات و چارنووسی خۆی بەدەست بێنێ و گەڕانەوەی دکتۆر قاسملوو لە هەندەران و ڕێبەریکردنی حزبی دموکرات و دەرهێنانی حزبی دموکرات لە ژێر ڕکیفی حزبی تودا یەکی لە ئەرکە هەرە بەردەستەکانی دکتۆر قاسملوویە بە هەواڵەکانی دیکەش کەوابێت ئێمە ئەو سەردەمە دەبێ ئەوە بیر لەوە بکەینەوە ئەو بابەتانەی کە ئەو هێنای بۆ ناو حزبی دموکرات ئەگەر چی ڕخنەی لەسرە دەبەرەوە ئامادەگی پەذیرشی نەبوو وەختی خۆی بەڵام مەسەڵەن یەکی وەکو هەر ئەو پرۆژەی کە مەسەڵەن سوسیالیزمی دموکراتیک کە ئێمە هاتین دیتمان بۆ خۆمان کە چوون بە تایبەتی لێرە لە ئەسکاندیناوی ئەو شێوە سیستەمە کار دەکا بابەتی لیستەی فیکس کە ئەو وەختە ئەو هەمکە هەرایی لەسرە بوو ئێمە هاتین دیتمان بە چاوی خۆمان و بە حضوری خۆمان دیتمان کە لیستەی فیکس چی یارمەتی دەرێکە لە وڵاتانی پێشکەوتووە لە دموکراسیکی بەربڵاودا ئەما ئەوەی کە ڕخنەی لەسرە ئەوە بۆ کە کۆمەلگاکەی ئێمەوە حزبەکەی ئێمە هێشتا پەذیرشی ئەوەی نەبوو چونکە زۆربەی هەرە زۆری کادری ڕاهبەری حزبی دموکرات هێشتا لە ژێر تەئسیری شەڕی سەردی بینی دوو بلوک و شەرقی قەب ڕۆژاوە و ڕۆژهەڵات بوون یان ئەمریکا و رووسیا کە بەداخەوە ئێمە ئەو دەمە هێشتا ئەو فکر و بیر و هزرەی دواییمان نەبوو کە بیر بکەینەوە ئەو ئەنسانە بەڕاستی چەندێ لە پێشە و چۆن دەتوانێت هەم لە ڕێگای ئازادی بۆ دەستێنانی ئازادی لەو ئەزمونەی وڵاتانی پێشکەوتوو کاڵگوەر بگرێ و ئیمێژ ببینە خاوەنیەوە ئەمە دەجێگە خۆی بمێنێت بەڵام کە دێنەوە سەر شۆڕشی ژینا من پێم وابێت شۆڕشی ژینا نەکیە باز دەبازی بەسەر بابەتهای سنەتیدا داوە کە وەختی خۆی ئێمە دروشمان بۆ ئەدا یا هەتا ئەو سەردەما کە ئێمە زۆر جارباسی دموکراسیمان دەکرد لە ئێران ئەمانە بابەتێکن کە ئێمە ئەمڕۆ بە چاوی خۆمان دیتومانەوە دەیبینین لە ڕۆژهەڵاتی کوردستان ئێمە ئیتر ئیمڕۆژ بە دوای ئەوەوە نین کە لە سەردا لە ئەلەبانەوە بۆمان دیاری بکرێت لە ناوەندەوە بۆیە هەر لە کاتی خۆیشتا نەمر پێشەوە قازی محەممەد باسی کوردستان دەکا و باسی وڵاتی سەر بەخۆ دەکا کەوابێت من ئەگە بمەوەی کورتی بکەمەوە دەڵێم دکتۆر قاسملوو ڕۆڵێکی یەکجار زۆر گرنگی بووە لە بە سیاسیکردنی کۆمەلگای خۆمان لە ڕۆژهەڵات بە بەرنامە کارکردن لە حزبی دموکراتی کوردستاندا بۆ بەرەو پێشبردننی خەبات بە شیوەیەکی دموکراتیک بەو شیوەیە کە مدی ڕوژ بووە ئەلئان ممکنە ئیتر ئەو سەردەمە تێپەڕیوە و ئێمە گلەیی لەو سەردەمە ناکەین بەڵام ئێستا ئێمە دەبێت دەست بۆ لاوازیەکانیش ببین نابێت تەنیا بڵین ئەوە بوو هەر هەمووی بەلایەنی مثبەتیە یەکی لەلایەنە منفیەکانی ئەوەی کە وەختی خۆی دکتۆر قاسملووی نەمر بە باسی دەکرد من بۆ خۆم لەو پرونومەدا بەشدار بوومە بە شادی هەموو ئەوانەی کردندون ئەوە مزاکرە بوو لەگەڵ جمهوری ئیسلامی لە حاڵێکدا ئێمە لە شۆرای ملی مقاومەتدا بوو کەوابێت ئەوە نازانم من پێم وایە ئەو زیاتریش تەئسیری تەبلیغاتی قەرب و ڕادیو و BBC و ئەو ئەوانە کەوتبوو بۆیە وەختی ڕەفسەنجانی هاتوو بۆ دەورەی دوم بوو لە مەدرسەوە هاتە ڕێیس جمهوری و لە دەورەی دوم لە کرانەوەیەکی کرد و بە سەردار سازندگی ناویان برد بەداخەوە ئەو کاتە زۆربەی هەر زۆری وڵاتەکانی ئوروپاییدا وەک ئێستا و ئەمریکای هەر بە هەڵەداچوون
و ئێمەش حزبی دموکراتیش و دکتۆر قاسملووش لەو پەیوەندیەدا بەهەڵە چوو هەر وەک دیتمان گیانێکی لەسەردانا کەوابێت دەتوانین ئێمە ئاوا دکتۆر قاسملوو بەرجەستە بکەینەوە بڵێن کە دکتۆر قاسملوو سەرڕای ئەوەی کە زۆر ئازا بوو زۆر تێگەیشتو بوو زۆر بابەتی لە پێشدا پێشبینی دەکرد بەڵام بەو ئەندازەیش خۆشببین بوو و ئەو خۆشببینی و خۆشباوەڕیە وای کرد کە بەداخۆ جمهوری ئیسلامی بتوانێت داوێکی وا بنێتەوە کە ئەو نەمرە لە ئێمە بستێنێت من کوتایی بە قسەکانم بەو جورە دێنم دەڵێن هەتا ئێستەی لە ڕۆژهەڵاتی کوردستان کەسێک وەک دکتۆر قاسملوو پەروەردە نەکراوە نە لە حزبەکانی سیاسیمانەوە نە لە کۆمەلگاکەمانە هەمانە ئینسانهایی زۆر هەڵکەوتومانەیە هەم لە دەرەوە هەم لە ژوورەوە بەڵام نەیان توانیوە هەم کاریزما بن هەم دیپلۆماتیک بن هەم بەڕێوەبەر بن هەم سکرتەر بن و هەم کەسێک بێ کە تێگەیشتنی لەسەر بابەتی سیاسی و کۆمەڵایەتی لە وڵاتانی دیکەیش بەو جورە بەرز بێت من بەو جورە قسەکانم بە کوتایی هات و سپاسی ئێوە دەکەم gelek spas kake Iqbal rastî de ku ez zêde dem negirim û ez namena qsedanê û bîrûçûnî her mêwanekî bîrûçûnî taybetîxane û bi şîwekî çand hez dike wisa bo meselê diçe ku em zêdetir li demê mifahê werbikirin ez hez dikim mêwan zêdetir gotinê xwe bijin Rêzar Tuba Elyasî wekî kak Iqbal bas kir lêkekî li taybetmendiyê Şehîd Dr. Abdurrahman Qasimlû وەک ڕێبەرێکی ناوداری کورد و جیهانی ئەو پێشبینی وی بوون ئەوە کۆ gelek tiştên bûyerên ku paşê piştî demê dirêj piştî heta piştî terora wî derketine holê û gelek kes li dema xwe de tê nedigîşt ewan boçûna ewan dîtinên doktor bû sedemê ewe ku mirov niha ji şûrişa jin jiyan azadî de zêdetir li ser van fikrana bisekine van boçûna wan dîtina bisekine li şûrişa jin jiyan azadî de jin rolekî sereke hebû jin bixwe rêber bû jin bixwe meydanê de bû jin bixwe pêşmerg bû her ew tişta ku dema xwe de Şehîd Dr. Abdurrahman Qasimlû be taybet li rojê cîhaniya jinan da bas dikir zêdetir bi ser vê hindê bas dikir ku jina Kurd bi sepê xwe bisekine jina Kurd gere meydanê de be jina Kurd gere zêdetir bê pêş tu vê beşê de gotin gelekin çi dixwazî çi vê beşê de zêdetir bas من پێم وایە لە پرسیارەکەی پێشتری چا ئاماژەیەکی زۆر کورتم بەو جیهانبینیەی شەهید دکتۆر قاسملوو کرد پەیوەندی لەگەڵ عەداڵەتی کۆمەڵایەتی کە چەندێ بەلای دکتۆر قاسملوو گرنگ بوو ومانە بیر نەچێکە دکتۆر قاسملوو لە ڕۆژئاوازیا بوو و لە سەرڕای ئەوەش کە لە ڕۆژئاوازیا بوو لەگەڵ ژنێکی شۆڕژگێر دادپەروەر ژنێک کە ئەتوانم بێژم قوربانی لە ڕادەبەدەری هەم بۆ دکتۆر قاسملوودا هەم بۆ خەباتی نەتەوەیی گەلی کووردا ئەویش خاتوهێلێن بوو جا لەو ڕوانگەیەوە گەر تەماشا بکەین کە دکتۆر قاسملوو کاتێکە لەگەڵ ژنێکی وەکو هێلێن خانمە ژیانی هاوبەشی پێکردناوە هێلێن خانمیش کەسێک لەو ژنێک بووە کە زۆر لەسەر بابەتی عەداڵەتی کۆمەڵایەتی پێداگیری کردەوە لە نووسینەکانی خۆیدا لە بیرەوەریەکانی خۆیدا زۆر بەڕۆنی و ئاشکرا باسی ئەوە کاکە هەمیشە لە نێو حزبی دموکراتە هەڵوێستی گرتووە و بەتایبەتی لەسەر ڕەوشی ژنی کورد و ژنی تەواوی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەمیشە نیگەرانی خۆی دەربڕی بوو و پێی وا بوو کە ئەوانە دۆخێکی زۆر نالەباردان جا ئەمە من بۆ خۆم پێم وایە کە بێ ئەوەی بمەوێ لە گەورەی دکتۆر قاسملوو کەمەوە پێم وایە کە هێلێن خانمیش کاریگەری لەو بوارەوە لە بواری عەداڵەتی کۆمەڵایەتیوە ڕەنگە کاریگەری لەسەر بیر و بۆچوونی دکتۆر قاسملوو دانابێ سەر ڕایەوە گوتم ئەوە بەو واتایە نییە کە من بمەوێت لە گەورەی دکتۆر قاسملوو کەمەوە و
بەڵام بمانەوێ نەمانەوێت کە هێلێنی هاوسەری یا بڵێم نەسرین خانمی هاوسەری کاریگەری لەو بوارەدا لەسەر بیر و بۆچوونی دکتۆر قاسملو هەبووە. جا بگەڕێنەوە سەر ئەوەی کە هاوڕێیانی دیکە ئاماژەیان پێکرد بڕوای من نامەوێ زۆر بە وردی بچمەوە نێو ئەو بابەتەوە ئەو باسانەی یا بڵێم ئەو جیهان بینی کە دکتۆر قاسملو زیاتر لە 40 ساڵ لەمەوبەر پێداگری لەسەر کردو و بەرجەستەی کردوێتەوە هەم لە نێو پرۆگرام و بەرنامەی حزبی دموکراتاوە هەم لە کردەوەکانی خۆیداوە هەم لە بۆچوونەکان و وتەکانی خۆیدا هەمووی ئەبینینەوە. ئێمە لە شۆڕشی ژنجیان ئازادیدا تازە بینیمان کە کۆمەڵگای ئێران بەگشتی و کوردستان تازە پەیان بەو خاڵە گرنگانە بردبوو کە دکتۆر قاسملو 40 ساڵ لەمەوبەر باسی لەسەر کردبوو. جار بۆیە من بۆ خۆم پێم وایە کە هەروەک چۆن کاگەغباڵیش ئاماژەی پێکرد جیهانبینیەکانی دکتۆر قاسملو ئەتوانی لەو ڕوانگەوە تەماشای بکەی کە زۆر کەس هەیە هەڵەکەون ئینسانی هەڵکەوتون لە دنیادا بەڵام ڕەنگە لە بوارێکدا، بەڵام دکتۆر قاسملو ئەتوانی بێژی هەم سیاسەتوانێکی بەتوانا بوو، هەم ئابووری زانێکی لێزان بوو، هەم کۆمەڵناسێکی زۆر بەتوانا بوو. لەباری کۆمەڵناسیەکەیوە ئەو بەڕەگ و ڕێشە کۆمەلگای کوردستان و کۆمەلگای ئێرانی ناسی بوو و زۆر جاریش ڕەنگە سیاسەتکردنی دکتۆر قاسملو پەیوەندی بە خودی کۆمەڵناسی و مرۆڤناسی دکتۆر قاسملو هەبووە. مەبەستم ئەوەیە کە زۆر جار ئەوەی کە ئەڵێن دکتۆر قاسملو کەسێک بووە کە زۆر باوەڕی بە ڕیال پۆلیتیک یا سیاسەتوانێکی واقعبین بووە، ڕەنگە هۆکارەکەی بگەڕێتەوە سەر ئەوەی کە دکتۆر قاسملو کۆمەڵناسێکی زۆر بەتوانا بووە، مرۆڤناس بووە و لە ڕوانگەی کۆمەڵناسی و مرۆڤناسیەوە زۆر جاری سیاسەتی کردووە و هەڵسەنگاندنی لە سیاسەتا کردووە. جار بۆیە من بۆ خۆم پێم وایە کە حزر و بیر و جیهانبینیەکانی دکتۆر قاسملو بە دانیشتنیەک و بە پرسیارێک و بە وەڵامدانەوەیەک ئێمە ناتوانین بچنە نێو ناخی جیهانبینیەکانی دکتۆر قاسملو و چونکە دکتۆر قاسملو پێڕوانینەکانی پێویستی بەڕاستی بە لێکۆڵینەوەیەکی وردی ئەکادمی هەیە کە هیوادارم ئەکادمیستێنەکانی کورد لەو بارەوە هەرچەند کار کراوە ناڵێم نەکراوە، بەڵام هێشتای بە ئەندازەی پێویست لەسەر حزر و بیر و جیهانبینیەکانی دکتۆر قاسملو بە وردی کاری ئەکادمی نەکراوە کە ئەبێ بکرێ بۆ ئەوەی ئێمە بەڕاستی زیاتر دکتۆر قاسملو بناسین و زیاتر لە جیهانبینیەکانی دکتۆر قاسملو کەڵک وەربگرین لە خەباتی نەتەوایەتی خۆماندا، چونکە ئێمە هەتاوەکو ئێستاشی لەگەڵ بێکە ئاوڕێک ئەدەینەوە لە وتەکانی دکتۆر قاسملو، ئێستاشی لەگەڵ بێ کاتێکە گوێ لە هەر وتەیەکی ئەگری هەر شتێکی ئەگری بەڕاستی تازەگی هەیە بووت و ئەمە بەداخەو بێ ئەوەی کە بمەوێ لە کەسایەتی لە توانای سیاسەتوان و سیاسەتمەدارەکانی ئێستای کورد کەمەوە، بەڵام ئێستاشی لەگەڵ بێت کاتێک گوێ لە قسەکانی دکتۆر قاسملو لە 40 ساڵ لەمەو بەرەوە ئەگرین لەگەڵ کەسانێکی وەک ئەوانە کە ئێستا دوای 40 ساڵیش لەسەر هەمان بابەت کە قسەکەن قسەکانی دکتۆر قاسملو تازەگی پێوە دیارە، بەڵام سیاسەتمەدارەکانی ئێستامان ئەو تازەگی پێوە دیار نییە. جا ئەمانگەێنێ بەو ئاکامەی کە بێژین هەروەک کاک ئەغباڵیش ئاماژەی پێکرد، بەڕاستی دکتۆر قاسملو زۆر پێش خۆی لەدایک بوو و بیرەکانی هەزرەکانی تێڕوانینەکانی ئێستاش و ڕەنگە چەند نەسڵی داهاتووی تریش هێشتای تازەگی هەبێ لە کۆمەلگای کوردستانە، بەڵام ئەوە بۆ واتایە نییە کە هەروەک چۆن نەسرین خانمی هاوسەری ئاماژەی پێکایەژێ دکتۆر قاسملوش مرۆڤ بوو و لە کەم و کۆڕی بەدەر نەبوو، خاڵی نەرێنی هەبوو. ئەکرێت سەرڕای ئەوەی کاگەغباڵی شەر ئاماژەی پێکرد سەرڕای ئەوەی کە ئێمە ئەزانین دکتۆر قاسملو کەسێکی بێهاوتا بوو، هەتاوەکو ئێستاشی لەگەڵ بێت لە نێو مێژووی سیاسی و ڕزگاری خوازی گەلی کوردە، هەتاوەکو ئێستاش کەسێک نابینی کە بتوانێ
ئەو کاریگەریەی دکتۆر قاسملووی هەبێ و ئەو تێڕوانی و جیهانبینی دکتۆر قاسملووی هەبێ بەڵام بەو حاڵشکە وەک بینیمان کە دکتۆر قاسملوویش بێ کەم و کۆڕی نەبووە ڕەنگە خاڵی وای بێ کە ئەگەر دکتۆر قاسملوو بۆ خۆشی زیندوو بێتەوە بێژە ئەو خاڵم هەڵەیە بۆ نمونە هەر خودی دانیشتنی لەگەڵ ڕێژیمێکی تروریستی وەک کۆماری ئیسلامی ئێران بێ ئەوەی کە ئامادەکاری بکە بێ ئەوەی کە بە ئامادەکاری و بە سەرپەرستی کۆڕوو و مەگای نێودەوڵەتی ئەو کارە بکە ڕەنگەمەیەکێک لە خاڵە هەرە لاوازەکانی بێت کە ئێمە بتوانین وەکو خاڵێکی ئەمنی لە هەڵسەنگاندەکانی خاتو هلێن لە کتێبەکەی خۆیدا ئەڵێ کاتێک کە دکتۆر قاسملوو بۆ ئاخرین جار وتوویەتی لەگەڵ کۆماری ئیسلامی ئێران لە دانوستاندام وتومە مێژووی سمکۆت لەبیر نەچێت ئەڵێ دکتۆر قاسملوو وتوویەتی من پێم وتون کە من وەک سمکۆ سادە و ساکار نابم لە سیاسەتکردن لەگەڵیانە بەڵام بەداخەوە ئەبینین کە نەخێر من پێم وایە کە ئەو زەربەی لێماندرا ئەو ترۆرەی کە بەسەر دکتۆر قاسملوودا کرا ئەکرێ یەکێک لە خاڵەکانی خاڵێکی لاواز بێکە هەتایە ئێمە ئازاری پێوەچێژین جار بۆیە من لەوە زیاتر با کاتەکە نەگرم هاوڕیانی دیکەش نەزەری خۆیان لەو بوارەدا دەربڕن gelek spas tem xweş bandû nevî ew başdarên taza hatinî jûrên cûr ve cûrê civakî de bi me re ne gelek xêr bên ser çawan spas bû ew ku hûn bi teksî bi me re ne û bi teks beşdariya vê mijarê dikin Kakakoy rêzdar Kakako edeb huner çand û rêje û wişe yekek lewan aliyên taybetiyê şorişê ne û gelek rolê taybetî li şorişê de hebûn yekek lewan tiştayê ku aliyên ku Şehîd Dr. Abdurrahman Qasimlû jî gelek bayix didayê ew beşe nebû te vê beşê de çawan bû meseleyê diçî kerem kir تزانین چۆنە کەسایەتی دوتر قاسم کەسایەتێکی فرەڕەهەندە ینی ئەمە حقیقەتە من لە سەرەتای بەشەکەمی قسەکانم باسم کرد هێندێک ڕێک بڕێبەر هەن حاڵەتی ئەفسانەیی پێدەدەن لە واقعیدا خاوەنیش تایبەتمەندەکانی ئەفسانە بوون نیە ئەفسانە بوون نە بە واتای پوچێتی بەڵکو بە واتای ڕەمز باڵامێکی ئەو هەموو تایبەتمەندیانە لە دوتر قاسملوودا هەبوو ئێستشی لەگەڵدا بێت بە بۆچوونی من لە هیچ کام لە نخبەترین و تەڵبژێترین ڕۆناگیری کوردە هێشتا بەدی ناکرێت خۆوە کەس مقەسب نییە ینی بەرخاڵ تایبەتمەندێک بووە ئەوەی کە جەزابێتی هەبووە هێزی ینی قەناعەت پێکردنی کۆمەڵێکەوە بە دۆری خۆیان هێندێک تایبەتمەندی لەودا بۆ لە کەسی دیکەدا نەبووە هەمانە هەموو وەکو باسم کرد شخصیەتی یا کەسایەتێکی کاریزماتیکیان لە دوتر قاسم پێکەوە خۆیی هەوڵێکی یەکجادۆری داوە بۆ خۆپەروەردەکردن من بەلەوەی کە بێمە سەر ئەو پرسیارەی وەڵامدانە بۆ ئەو پرسیارەی جنابر کاغەباڵ کە باسی فەرموو کورتە باس یا باسی سۆسیالیزمی دیموکراسی شتێکی باش وەڵام لە سەردەمی خۆیان نەبوو ڕاستە لە سەردەمی خۆیان ڕەنگە ینی خەتای بە بۆچوونی من تاوانی دوتر قاسم نەبووە بە هەمووی تاوانی ئەوە بوو کە کۆمەلگا لەو ئاسە نەبووە کە دەرکی ئەو بکەن مەسە بۆ نمونە مارکس کە کتێبی کاپیتالۆژی نووسی لە ڕاستیدا تەجویزە ینی تەشخیصەکەی باش بوو زۆر باش بەڵام ڕەنگە تەجویزەکەی لە وەختی خۆیان نەبوو بێ ینی لە وڵاتی پێشکەوتوە پیادەی نەکردووە کێشەکەەوەی بەڵام بەر لەوەی کە دوتر قاسم بە بۆچوونی من کەسایەتیەکی سیاسی بێ دکتۆر قاسملوو ڕۆناگیرێکی پێشکەوتنخوازی گەورە بووە ینی من چونکە دەیان چەندین نمونەمان هەیە بۆ ئەوەی کە ئەو ئەوەکو ئیدعا من باسیەکەم کە ببێت بە ئەمری واقعیا ئیسپاتی پێ یەکەم دکتۆر قاسملوو وەکو باسم کرد شارەزاییەکی زۆری بووە لە زمان و لە مێژووی وڵاتانی دیکە و لە ئەدەبیات و لە ئەفسانە و لە فلکلۆر پاشان پەیوەندێکی قوڵی لەگەڵ چین و توێژی نەکتەنا ڕۆناگیری ئێرانی و ڕۆژهەڵاتی کوردستان بەڵکو هەموو بەشەکانی کوردستان و دنیای دەرەوە هەم ئەوروپا ڕۆژەوە هەم ئەمریکای لاتین هەم وڵاتەکانی دیکە هەمە لە ڕاستیدا شارەزابوونی ئەو بەو چەند زمانە دەرگایەکی کردووەتەوە بۆ دوتر قاسم کە شارەزایەکی باش هەبێ لە ئەدەبیاتی مەسەڵەن بۆ نمونە کلاسیکی فەڕەنسا ئەدەبیاتی کلاسیکی ئینگلیستان ئەمریکا ئەوانەی وڵاتانی کە بە زمانی ئینگلیزی ئەخوێن ئەوانەی کە بە زمانی ئیسپانیایی و پورتگاڵی و ئەوانە دەخوێن قساکەن
ئەوانەی کە بە زبانی ڕووسی مەسەن بۆ نمونە بەرهەمی وەکو تۆلستۆی و داڤایسکی و هەی دەیانشیری کە ئەمانە لە ڕاستیدا کۆمەڵی تایبەتمەندین ئێستش بەداخەوە لە هیچ کام لە ڕێبەرانی کورد بەدی ناکرێت ئەمە حقیقەتە من ئەوە ینی ئەو کەسایەتێ لە جغزی حیزبایەتی دەبەمە دەرێ کابوو پەیوەندی قوڵی لەگەڵ ئەو کۆمەلگا بەرفراوانە یا با بڵێن ئەو چین و توێژە بەرفراوانە لە کۆمەلگای کوردستانی و ئێرانی و نازام ڕۆژڵاتی ناوەڕاست و هەتا دەرەوە بۆ خۆی نیشانەی هزربوون و بیرمەندبوونی گەورەی دوکتۆر قاسم لووە من ناڵێم هەڵەی نەبووە خودی دانیشتەکەەوە لە ڕاستیدا هەڵەیەکی گەورەی هەڵە بووە بەڵامێکی ئەبێ بەچێ پێوەرێک هەڵی سنگینی کاڵە بووە ئەوەش بۆ خۆی بابەتێکی دیکەیە کابوو چاو لە مێژووی مرۆڤایەتیدا هێندێ ئاسار هەن هێندێ بەرهەم هەن نەمرن مەسەن بۆ نمونە کتێبی گڵگابیش ئێستا شەرەیە دوایی نازانم چەند هەزار ساڵ پێش کتێبی ئیلیاد و ئەدیسە ئەوەی کە هۆمەر نووسوێتی 3000 و چەند ساڵۆ پێش کە داسان و ئەفسانەی یونان دەگەڕێتەوە کە ئێستا بناوێکی زۆر قوڵە هەیە مەسە بۆ نمونە ڕۆمیۆ ژۆلەتی شکسپێرە نازانم فاوزی گۆتە هەیە ئەمانە لە ڕاستیدا مەسە بۆ نمونە ئاسارهەیەکی ئەدەمی کە نابن دوتر قاتون بەمانە شارەزا بووە بۆیە زۆر ئاساییە پەیوەندیەکی کوڵی لەگەڵ ئەدیبان و ڕۆشەبیران بۆ سەن نووسینی کوردستان و کورد یەکەم باوەڕ و بیرمەندی ئەو بە پرەنسیبی کودایەتی دەسەر بێ دووهەم چەندین جزۆ ئەمریکای دیکەی نووسیوە پاشان ئەندامی پینی جیهانی بووە ئەندامی کارای کۆڕی زانیاری کورد بووە مامۆسای ئەدەبیات بۆ لە کولێ ئادابی بەردا پاشان لە بەشێکی زۆر لە شعری شاعرانی ئێرانی و کورد و عەرەب و هەتا بۆ نمونە فەرەنسی ئەوانەی زانیوە لە ڕاستیدا ئەمە چەند بوعدی چەند تەوەریان لە دوتر قاسملو پێکێناوە و هەمیشەش پشگیری لە ڕۆشنبیر و قەڵەم بەدەست و بیرمەند و بە تایبەتی و کەسانی کاری هونەریان کردووە کاری نووسیان کردووە کاری موزیکی خۆشویست و گوێی لە موزیک کردووە بە سەدان ڕەنگە بە سەدان شعری جۆراوجۆی لەبەر بۆ ئێستا ڕێبەرانی کورد بەڕاستی ناموێت لە زەحمەتیوانەکەم کردن بەڵام هەمویان خۆ ناتوانن مەسەن دەدانە شعری کلاسیکی کوردی بخوێنەوە بچکۆ بەڕاستی پێویستە یا مەسەن شارەزای بوونی بە بەشێک لە زاراوەکانی زمانی کوردی هەمانە هەموو هۆکارێک بوون کە دوتر قاسم نەکتەنها لە بازنەی سیاست و ڕێکخراوەی و حیزبایەتیدا بچێتە دەر بەڵکو لە بازنەی بیرفراوانیدا لە بازەی خوێندنەوەدا چونکە هەو کەسێک کە ڕۆمان ئەنووسێت لە ڕاستیدا لە هەموو دەرگایەک دەدا لە دەرگای مێژوو دەدا لە دەرگای سیاست دەدا لە دەرگای عەداڵەتی کۆمەڵایەتی دەدا لە دەرگای بەجیهانی بوون دەدا ئەو کەسەی بەرحاڵ بابەتێکی ئەدەبی ئەخوێنێتەوە یا ئەنووسێ یا بە هەر شێوەیە کە ئەمانە ینی کۆمەلگا چەندە ساحێبی میتۆلۆژی کۆن بێ لەبارەی ئەوەی کە بڵێن ئەدەبی فولکلۆری ئەدەبی نووساوە لە ڕاستیدا فانتازیای کۆمەلگا نیشان دەدا کۆمەلگایەک ئەگەر ساحێبی ڕابردووی ئەدەبی و هزی لەبێ من پێمایە لە فانتازی بێ بەشە بۆیە بەشێکی زۆر مەسەن لە شێعرەکانی گۆرانی لەبەر بووە شێعرەکانی نازانم ببوورە یەکەم کەس بووە کە پێشەکێکی زۆر دەوڵەمەنی بۆ مامۆستای ئێمە نووسیوە ئەگەر لە سەردەمی کۆماردا لەقەبی شاعری یا با بڵێن ناودێڕی شاعری نەتەوەیەتی میلی بەهێمنراوە لە ڕاستیدا لە پێشەکی تاریک و ڕووندا زیاتری هێمن ناچاوە بە کۆمەلگای بەچی و ڕۆشنبیری کورد خۆ دەیان شیریکە بەداخەوە ناتوانین لێرە من هەموو شتەکان باسکەم بۆیە دوتر قاسملو لەو ڕێبەرانەیە کە لە جغزی مەکانی و لە بازنەی زەمانی خۆی تێپەڕیوە هەنی ئەوانەی وەکو کە گوڵژە کە تەڵژمێرن ڕێگەم بەسەن گاندیەکێک لەوانە بێ ماندلایەکێک لەوانە بێ نازم مارتین لوتر یەکێک لەوانە بێ زۆر کەساری دیکە بۆیە دکتۆر قاسملو بەبێ ئەوەی کە ئەغراز پێن بەبێ کە ئێغراز پێن پێمایە ئەگەرێکی بە شێوەیەکی منسفانە و بە شێوەیەکی ویژدانی لەسەر ڕەهەندە جۆراوجۆرەکانی دکتۆر قاسملو بکۆنەوە هیچی لەوانە کەمتر نییە ئەگەر زیاتریش نەبێت کاکا زۆزانم تا دیارێکی تایبەتی بۆ بەرنامەمە یا ئیرۆژی هەیە گەلۆتە خوازی نەها پێشکەش بگی بە هەریکاریە کاک مەجید یا پشتی قسەدەنە کاک مەجید دەگەتە دەمەوە دەخوازی ئەس حاضرم بلا کاک مەجید گەلە لاز نەبی باش کاک مەجید کەرەم کاک مەجید دەبێ داویێ گوتارێک نوویسیە هەر بۆ نێژووکی وێ مژارێ بە بابەتێ تا زێدەتر باسی استراتیژی و ئاسوو و پرسا کورد کریە
بتایبەت گریدانی بیر و هزێن شەهید دکتۆر عەبدوڕەحمان قاسملو و باسی وێندی تاکریەک و شەهید دکتۆر gelekî hewl daye ku pirsa Kurd bike pirsa navnetewî. Keremke. جلک سپاس دخوازم منی بیجم که دکتر قاسملو یک ل تیم ریبرین کردان بو که انسانیت استراتژیست بو و آسوبین بو یعنی بو دکتر قاسملو مسئله استراتژی و مسئله آسوبینی زور گرم بو لمثلا پیاندیدار مثلا کردا دا سه تیزی هبو از باورم او سه تیزی من بحث تنجلا بیم یا یکی که مثلا کرد مسئله که نونتویه یا دوی که پرسکیری که کرد همو بشین کردستان پیاندی به یک ده و سه بی چهارسری یا پرسا کرد روشرات و نواراست چجا آشتی و بشوچون بخونه بودید اول که مثلا کرد مسئله که نونتویه پیاندی به باندور پیمان نونتویه برجواندی ولات های هر وقت بزنم روشرات نواراست ده حرکت جغرافی تایبت ژئوپلیتیک روشرات نواراست حرکت تایبته که سه کشورین آسیا اروپا و آفریقا به هودا گرید داد و کردستان جهتی نوبرا روشرات ناوین دا که شوندانیه که جلک مزن هست لسر پیوندیان وان سی کشورها یان سی قاره ها دراستی دا او پیمانن که هاتی گریدایی به تایبتی پیمان لوزانی و پشتی پیمان سروی هاتی گریدانی او پیمان بون که کاردانه و جزور یعنی 4 سال جلی کرد جلک دیار کرد بروی تی پرسا کرد نتنی پرسک نوخویا ایرانی پرسک نوخویا عراق سوریه و ترکیه علاقه به پیوندی نونتوی هیا پرسک نونتوی بگور یاسای نونتوی دا اگر پیمان که نونتوی هاتی بیده جریدان لینا پیمان پشتی وی بیده جریدان او پیمان پشتی وی هاتی جریدان پیمان بری نحل وشانده بیتن او پیمان جی خواه ام بو نمونه بحثا پیمان لوزانه و سروی بیتن به پیمان سروی دو که های جریدان هات سوزدان که مافی کردا و که نتواتی بیده پاراستن پشتی چند سال رفراندوم بینید کردین اگر خطی کردستانی سرخوبون خوب بخوازن او سرخوبون لالی ولات روجوایا او ولاتی که بدم شرعی تیم جهانی برن بیتا پجراندن لپیمان لوزان دا لسر مثلا سنورا لسر مثلا تیمانیت آینی و اولی لحریم بری عثمانی هاتی بحث کردن لقد بحثوی تینه هاتی که پیمان سیور هاتی حل بشاندن برویتی او مثلا لوی چارچوا دیتنا قاسملو دا امتشین بجن هین واجه مسئله حقوق نونتویه و ام دکارن جو بگرد پرسکیری تا کرد لهمو بچه خدا گریدای بهاید دکتر قاسملو کردستان و کردا بحثوی تیتت که اگر جبوک و کردستان سر خوبی به عالی کم دبی دو بشین کردستانی خاص مای باکور کردستانی دبیا بیت آزاد کردن دبر کدام دو بشین کردستانی آزاد بون و اوانا چه وقت ما فی خود مختاری بیت تجارتیویت خودگردانی آن فدراتی بیتن یکم خودی پلین یاساییه خودی پیدای حقوقیه دوباره حقوق نونتوی دا تن دیاری کردن وقتی که آنها هاتن دیاری کردن باندور سیاسی و باندور حقوقی آنها دبیت سببی که لسر بشین کردستان جی پیاندی بگیرید بروی که هر تم داخل وی که یک بشین کردستانی دا پشتیبانی لیلی که هفت بتن لی چارچوا مافی نونتوی دا حقوق بین الملل دا او دخوازش که یک چه بش دخالت اللي بشین دا نکرد چون که دخالت اللي بشین دا دبا سبب وی که پیمان سعدآباد که نابرا بلاد ترکیه ایران و افغانستان و عراق دا هاتی جریدان او بکیو تهولی دا و بگور وی که اولاتانه دکارن آلیکاری ها هفت بتن همبری هراشین امنیتی او هراشین که یک پارتی آخوانه بلویتد یعنی او هوشیاری داده بین مثلا دی مثلا اواتیه مثلا پیک نهاتنا یعنی مثلا کرد پیک نهیتن چون که کردستان هم یعنی سرچوین عردی جلق زور هنه سرچوین آوی زور هنه و گوه که اکوسیستم روشرات نوراست لیک حل دوشیتن تنی جی که پیچه که هیوی تیدا هیا هیوی و جینویت ده کردستانه اگر پرسا کرد روشرات نوین دا نهیتا شاره سر کردن مثلا شرین آوی شرین سند برین دولمندین جیرخاکی دبیت شرط که همو وان نتوا همو ملتات انتا کردستانی و آواجی ببیت سبب که شاره سری همو روشرات نوراست دا پیک بیدید هل کردستان کردی دا پیش بینیاوی که لبو پیش روژا روشرات نوین یا باشه که
کنفدراسیونێکە ڕۆژهەڵاتە ناوی پێک بێتن کە فدراسیۆنە کوردستانی بەشێک لێ بیت ئەو هەزرا لە ساڵ 1962دا هاتیە نویساندن vê demê ku taze yeketiya Ewropa de hatin nivîsin çunku ew bawerî bi wê hebû ku prosa geşekirina aboriya cîhanî ve ew cîhanîbûna aborî vê bicêtî ku yekiyên mezina aborî dikarin li hemberî yekû de hem riqabetê bikin hem hewkarî bikin hem geşeyê bikin ber wê tê dema ku li sala 1988 da nameyê bo Xavier Prêzgûler dinivîsîtin vê de behsa wê yekî ku dibî pirsa mesela Kurd bi awetiya dadperwerane ve aştîxwazana bête çareserkirin ji bo ku roşerata navîn aştî bixwe dibînin ez vê dibînim ku ew yek ji wan sebeba bû ku Qasîmlo hewl da ku sermaya civatiya dîplomatîk sermaya civatiya navnetewî ji bo Kurda çêket beşdarî de Sosyalist Internasyonalê peywendî getin bi zankoya bi kesayetîn akademî û piştî şehîdketina wê jî gelêdana yekum konferansa Kurd hemû li wê çarçovê de bin û ez hîvîdarim em niha jî wek civata Kurd خاصما يكون هو جوي دياسبورا ما جالك دياسبورا دولمنده دياسبورا مزنا في سردمش دياسبورا ما نبي دراستی ام دشين بجواك شيكرنا دراستی دا دياسبورا تبتن كو ام سرمایه ناوتنتوی سرمایه جواتي ناوتنتوی بخو زیدتن جبوك ام برسكريك اخو بك برسكريك تي ناوتنتوي برچاو بجن وبدنا برچا رسلتني جالك سپاس كاك مزيد دم خاش تهنك بلاس قود مولا تاوا براسي دم ما ادمكم ابو برنامج لاني قبل درواز بو ما حسكر بنا كردي دبيجا كرتو بوقت هنك لسر وي مجاري وبوتا تايبتي بسكنن روزدار بيناري خاجي نواستينن وديسان سباس بو بيناري كوبمارا انا بتابت بتكس بشار دبن زوتر بمرا هاوامي كرنا واسي سلاو رز بو شهيد شاندنا وسلاو رز بو ميوانا شاندنا كاك قبل يك كلوان برزن كل السوشيال ميديا ده باشتار بيا بس تشتك بنس صبرات بتاعي رزدار قلت يا اجاز بكرم بخونه دبيجا درود كاك اقبال كاش هروا زمان وزاروا لاي ويمان قصتهم بكربا وقال الرزو احترامي فرا او برادرك او تشتا بوتاني وسيا يعني تاني اواني وسيا بو كاسي كده تشكيو صاناني وسيا اجي بي برادري مخازيتا بزاروا شيرين وخاش خا قسكر ولا او مجار تاني او مجارنا مجار ديج ما يهب نها ابو اريكاريا وكاك اكو دياريك بو برنامه هيا بلا اوی دیاری خاپش کش که کاکو کرم کن زۆر سپاس دیارم زۆر بە کورتی دکتۆر قاسم و بەداخەوە دوایم ینی مەرگەکەی زۆر ناخۆش بەڵام ڕاستیدا پاش مەرگی خۆیشی کۆمەڵێک شعر و ڕۆمان و چیرۆکی لە ئەدەبیاتی بەرگری کووردا تۆمار کردووە شاعرانێکی زۆر ناسا و شێران بۆ نووسیوە مەسەڵەن بۆ نمونە شێرکۆبێکە شعری بۆ نووسیوە ساڵە دیلان شعری بۆ نووسیوە نون ئەحمەد شعری بۆ نووسیوە جەلالی مەلەکشا کۆمەڵێکی زۆر حەسیب خەرەداغی بۆیە من شعرێکی کوتان بەشێک لە قەسیدەی دووناودون کە لە ئاینی یاریدایانی نەمر دەخوێنمەوە بەشێک لەوە هەڵبژاردۆ پێشکەشانی دەکەم نیگا تیشک و تیرۆژی ڕێن سینگت تژی لە ئەستێرە ئاسمان بۆ شەو جێناهێڵن نەکا شەمشەمە کوێرەی ترس تریفە لە مانگدا ببڕن لە خەرمانەی بیری سەوزت مانایەک بۆ وەرزی وەرین بەدی ناکرێ ئێستاکەش هەر سینگ پڕ لە گمەی سۆزی کۆترێکە سرود بۆ ڕێی هەتاو دەچڕێ ئایەندەت لە کۆڵە پشتی پێشمەرگانەی کەژ و چیا حەشارداوە نەباشم شێر سینگی لالەی پێدەشتی خاک هەڵبدڕێ بزەت هێندە بەنێو داوی پڕ لە ڕاوی چنراوی خەم سینگی بەفری ئاوپڕژێن کرد بە هەزاران وردەکانی لە ئەوینت ناخیان تەقی و بڕوا مەمکی چیای چەکان ئەی قاسم لو تۆ هزرێکی لە خوڕایی سینی ڕووبار پێدەشتێکی لە سەوزایی باڵای مێژوو لە تاریکی بەختی ئێمە تیشکی تیژی چاوەکانت بروسکەیە لە گەورەیی خاک شەرمی کرد حەشارتدا بۆیە باڵات لە ڕێبازت هەر لووتکەیە بەو بزەیەی
کەوەک هەنوێن ڕێژاتە سەر لێوی ژیان مەرگت بەزان ڕابردوش نەی شاریتەوە هەر بۆیەکە بە ئێستادا تێدەپەڕی و دەچیتە نێو گلێنەی چاوی داهاتوو. سپاسانەکەم. دەست و دەمخۆشکێک کاکوێ ڕێزدار هەربژی سپاس. بینە ڕێزدار بینامە گوتی ئەم دەمەوە بەرنەمەخوا دەرواز بوونە ماوەسادانی بوو 45 دقیقەدا ئەم خلاصکن کێمترژی لێ ئەوە سەعاتێک تژی بوو قسا داویە پرسیار گەلێکن گوتن گەلێکن لێ ئەس پرسیارە داویە یا گوتنە داوی حەزەکەم هەر بەڕێزێک خوازە وسا بە کورتی یعنی کێمتر لە دقیقاکی دەگوتنی خوا بێژە ئەگەر گوتنێک حەز دەکە بێژە دەبێ پەیوەندیە vê مژارێدا vê بابەتێدا ئەمێ دیسان بە کاک ئەقبال دەست پێ بکەن ئەس باوەڕ دەکەم کاک ئەقبال بێ جارەیە بەزارەوە کرماشایی بێژە کەرەم کەکا فرست پاس کاک مێران فرست پاس ئەو هاوڵێتیە لیچمانە کە داوا کردین من و زاراوەی خۆمان قسە بکەم ئەو زاراوەی کرماشانی نییە زاراوەی کوردی خوارووە کە بەشێکی لە ڕوستانە و بەشێکی بکرماشان بەگشتی و ئیلامیش و هەتا چوتوە بەسترە و بەدرە و جەسام و خانەقین و تا نزیک کەلاریش بەو زاراوە قسەکە من دوایین قسەم وەی جورەتەوە بکەم کەویشم ئەو کەسەلەی کە گیانیان بەختکردنە لە ڕێ ئازادی کورد و کوردستانە لە ناو دڵی ئیمێژیان و هەرگز نامرن یا گشت گیان بەختکردگە لە ژێ ڕزگاری و سەربەخۆیی کوردستان هەر زنێ بوت گەلێک هەر بژین ڕێزدار تو بە خانم کەرەم کە سپاس کاک مهران دێرە منیش تەنیاوەیەژم کە دکتۆر قاسملوو ئەتوانم بێژم بە مەرگی خۆیشی شۆڕشی خۆڵقان و ئەتوانم بێژم کە لە دوای مەرگی بە هەزاران هەزار ڕۆڵەی ئەو میلەتە بە یاد و ناوی دکتۆر قاسملۆ بیر و هزری نەتەوایەتیان تێدا دروست بووە و ئەو بیر و هزری نەتەوایەتی کە دکتۆر قاسملۆ ڕێبەرایەتی کردووە دڵنیام هەتا گەیشتن بە ئامانجەکان کۆتایی پێنایەوە ڕۆژ لە دوای ڕۆژ ئەو بیر و هزرە بەرفراوانترە بێوە ئامانجەکانی دکتۆر قاسملۆ هەموو شەیدانی ڕێگای ڕزگاری کورد و کوردستان زۆر زۆر دڵنیام کە زۆر ناخیانەوە دیدێت سڵاو لە ڕۆژی پاکی دکتۆر قاسملۆ هەموو شەیدانی ڕێگای ڕزگاری کورد و کوردستان گەلێک سپاس دەمخواش هەر بژی ڕێزدار کاک ئاکو کەرەم کەم زۆر زۆر سپاس دکتۆر قاسملوو بە بۆچوونی من بزوتنەوەی کوردی هەم لە بواری حزبی و فکریەوە و هەم لە بواری ڕێکخراوەی و نۆژن و مۆدرنیزە کرد بەو هیوایە کە ئامانجەکانی دکتۆر قاسملوو کە بەشێکی زۆری لە کوردستان و کوردا هاتووە بە هاوکاری و تەفاهم و یەکگرتن وەکو چۆن دکتۆر قاسملوو کۆکەرەوەی دژبەرەکان بوو کە دژبەرەکانی کورد مەبەستمەوەیە کە دژی یەکەن بێنە پاڵێک و پێکەوە ئامانجەکانی دکتۆر قاسملوو سەدان و هەزاران شەهیدی ڕێگای ڕێبازی ئازادی کورد و کوردستان بەدی بێن و سوپاس بۆ بەرنامەکەتان و دەستان خۆش بێت هەر بژی دەمخواش کاک مەجید کەرەم کە بەڕێز دەنگێتە قەتە کاکمی مەجید بەری هەر شتێکی gelek سپاس بوو پێیانینەوە بێ بەرنامەدا لە ڕاستیدا دکتۆر قاسملوو لە خەباتێدا دەبێشتن کورد نەتەوە هەری زەحمەتە بۆ ڕێخستنێ بەخۆشییانە هاوێ گوێ کورد gelek بە شێوە سیستماتیک gelek بە شێوەی ڕێخستنی هاتنێ ڕێخستنی تنێتی ماسیۆ ماوەکو ما یەکگرتنینە ji bo ku em bidîne armancê netewê xwe ji bo ku reha şehîdên me şad bît ji bo ku nifşên pêşeroja me zêde şehîda nedin û ew derdên ku nifşên me û nifşên berê me kêşaye hewce em hemû hew bigrin hizbên siyasiya Kurd civatên siyasiya civatên medenî û çalakvanên Kurd hemû li çarçova platformekê hawbeş hew bigrin ji bo ku em bikaribin خبات خطی کرد در روشنات کردستان و هیویان مدبر شدنی کردستان بدهنی آرمانجیت خو جلک سپاس گەلێک سپاس تەماشاوانên هێژار میوانên ڕێزدار بەمەرە بوون لەسەر بژارە تایبەتی ژێ دکتۆر قاسملوو و حەتانی شورشای ژیان ئازادی بیر و هەزر و بۆ چۆن و دیتنی نەرێنên شەهید دکتۆر عەبدوڕەحمان قاسملوو لەناو دڵی خەلکێدا هەر زەندینە پشتی 34 ساڵە شەوی دژی لە مەهاباتێ لە باژاری مەهاباتێ خەلکی دیساکردنە گازی شهید دکتۆر عەبدوڕەحمان قاسملوو ڕێ و ڕێبازاتە بەردەوامە بینە ڕێزدار گەلێک سپاسەوە و بەمەرە بوون
او برنامه جاری شورا میدیای جینا میدیا و باریکاریا کانال ما 24 اینتو هات پیشکش کردن. سپاس بو هاوکاری و پشتیوانی واجی هر بجین و سرکتی بن حتی نمجار کردن.